کاکە شارۆ گیان ئەم کاتەوە باش. ئەوە لەسەر ئیتفاقەکەی خۆمان کە دوێنێ شەو قسەمان کرد لە فەیسبووک، ئەمڕۆش دوو جار نامەو بۆ ناردبووم لە مەوقعی کەناری کلۆب. ئەوە ڕەسمی تێرەکانە بۆ گرم و سەیری شانکە، زۆربەی ئنتنزیف و ئنتنزیفم جووت کردووە، لەبەرەوەی مێکان بە تەنیا هێلکەیانە کرد بۆ ئەوەی تووشی نەزۆشی نەبن، چونکە گەر بە تەنیا هێلکە بکەن و جووتیان نەکەی تووشی نەزۆشی ببن لەوانەیە. فەرموو ئەمەیان ئنتنزیف و شیملە، ئەو نێرە ئنتنزیف بوو هەم بوو، ئەمەیان هەردووشیان ئەمە مێکە شیملە و نێرەکە خەنەیە ئنتنزیفە. ئەمەیان ئادەی ئەمەیان ئاغاتی شیملە لەگەڵ خەنەی ئنتنزیف. ئادەی ئێرە ئەمە خەنەیی و ئنتنزیفن هەردووشیان. ئەوە خەنەیەکە هێلکەی هەیە، ئەوەتا خەنەیەکە شیملە، ئەوەتا ئەیبینی پشتی ئەمەی لێبۆتەوە. ئەها ئەوە ئەوانی کەوایان لێکردووی بینی. ئەمەشیان خەنەی شیمل لەگەڵ ئاغاتی ئنتنزیفە ئەیبینی. ئەوەش ئێزابێلە ئەیبینی. ئەوە ئاغاتنە ئاغاتی ئنتنزیفە. ئەوەش سیکسۆنەکانە کە ڕەسمم گرتبوو. ئەمەش لێرە ئەهامە لە کوێ دانیشێت سەیریەوەکە و مێکە نەگبەتە چاو لێ. ئەمەش هەردووشیان ئنتنزیفن، لەبەرەوەی شیملم زۆر کەمە. ئەوە شیملە، ئەوە گێلکەی هەیە، ئەوەش ئاغاتی ئنتنزیفە. ئەوە نێرێکی شیمل و نێرێکی ئاغاتە. ئەمە لێرە هەردووکیان ئنتنزیفن. ئیترەوانی کە لە گەراجەکەن، ئەوەی کە بۆی مێکان بە تەنیا نەبن، ئەوە ئەو ڕەسمە شێبۆگەم سەری شێو تێرەش ڕۆژانە پێ جوانە لە بۆ سەکوڕم باش بە کاک شارۆ ببینێ. ئەوە سەوتی زۆر زۆر خۆشە، لە کەناری سەوتی خۆشترە، زۆر چاکری کاتی.